بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت. یارەکانی یۆرۆ ئەم شەویش بە کۆتا هاتن. ئینگلتەرا پێش کەمێک لەمەوبەر بە تاکە گۆڵێکی جود بیلینگام سەرکەوتنی بەسەر سڕبیادا نووسی و یەکەم سێ خاڵی لە پاڵەوانێتی یۆرۆدا دەستەبەر کرد. پێش ئەوەی باس لە سەرکەوتنی ئینگلتەرا یاخود سەرکەوتنی هۆڵندا بکەم، ئەمەوێت بە تایبەتمەندی ئەوانێ باس لەوە بکەم کە ئێمە لەبەردەم هاوینێکی سەرنجڕاکێشداین، ئێمە لەبەردەم لەگەڵ چێژی یاری خولەکان، لەگەڵ چێژی یارەکانی چامپیۆنزلیگ ئێستا گوازراوەتەوە بۆ چێژی پاڵەوانێتیە جیاوازەکان. یۆرۆ یارەکانی دەست پێکرد، ڕۆژی هەینیش کۆپا ئەمریکا یاریەکانی دەست پێ دەکات، واتە لەبەردەم دوو پاڵەوانێتی گەورەداین، لەبەر دوو پاڵەوانی لەبەردەم دوو پاڵەوانێتی جیهانی و کیشوەریداین کە هەریەکەیان تایبەتمەندیی خۆی هەیە، هەریەکەیان کۆمەڵێک پرەنسیب و یاخود کۆمەڵێک شێوازی یاریکردنی تایبەت بە خۆی هەیە کە بۆ ئێمەی بینەر چێژێکی تایبەتی دەبێت. لە کۆی گشتی هەڵبژاردەکان کە تاوەکو ئێستا لە دەستپێکی یۆرۆوە لە ڕۆژی یەینی و ڕۆژی شەممە و یەکشەممە کە سێ ڕۆژە یاریەکانی یۆرۆ دەستی پێکردووە، کۆی گشتی 14 هەڵبژاردە یارەکانی خۆیان ئەنجامدا، واتە 14 هەڵبژاردە ڕووبەڕوو بوونەوەتەوانێ. لە کۆی گشتی ئەم هەڵبژاردانە ئەوەی کە بۆمان دەردەکەوێت تەنها دوو تیپ نەیانتوانیوە گۆڵ تۆمار بکەن. واتە لە کۆی گشتی سەرجەم تیپەکانی یۆرۆ لە کۆی ئەو 14 هەڵبژاردەیەی کە یارییان کردووە تەنها دوو تیپ نەیانتوانیوە گۆڵ تۆمار بکەن کە ئەوانیش هەریەکە لە هەڵبژاردەکانی کڕواتیا بوو و هەروەها ئەمشەویش هەڵبژاردەی سڕبیا، واتە سەرجەم هەڵبژاردەکانی دیکە گۆڵی تێدا تۆمار کراوە و گێم یەکەمی هەموو یارەکانیش گۆڵی تێدا تۆمار کراوە کە ئەمە کۆمەڵێ ئاماری تایبەتن بۆ بینەر و ئێمەیە کە سەیری یارەکان ئەکەین بە گۆڵکردن سەیری یاریەکەین و حەزمان لە یارەکانە لە ڕێی تۆمارکردنی گۆڵەکانەوە ئەبەم جۆرە چێژی یارەکان زیاتر و زیاتر دەبێت. بۆیە یۆرۆ بە تایبەتمەندیەوە دەستی پێکردووە و لە چاوەڕێوەداین کە ڕۆژی هەینی یارەکانی کۆپا ئەمریکاش بە یاری ئەرژەنتین و کەنەدا دەست پێ بکات و تایبەتمەندیی تایبەتی خۆی هەبێت. لە یارەکانی ئەمڕۆ هۆڵندا بە سەرکەوتن دەستی پێکرد کاتێک لە پۆڵندای بردەوە بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک. کۆمەڵێ تایبەتمەندی هەبوو لە تیپەکەی ڕۆناڵد کومانە کە پێویستەکا باسی کەین و کۆمەڵێ نەواقز هەبوو. لە دانانی پێگاتەی سەرەکی کۆمەڵێ پرسیار لە یانی لەسەر ڕۆناڵد کومان هەیە. کۆمەڵێک پرسیار لەسەر ڕۆناڵد کۆمان هەیە. بۆ نمونە یانی لە دڵی بەرگری کاتێک ڤاندایک یاری دەکات ئەمە وتمان پێگەی ڤاندایک دیاریکراوە کە یاریزانێکی کاپتن و سەرکردەیە بەڵام تۆ لە بەرامبەردا کێ و کێوەیە ڤاندیڤینە هەیە و ماتایس دیلیخت هەیە کە هەردووکیان لەسەر کورسیە دەگن ئەگەر دیلیختیش پێکانیە بێ بەڵام یاریکردنی ڤاندیڤین شتێکی زەروریە بۆ هۆڵندا و شتێکی حەتمیە لەبەر چی؟ لەبەرئەوەی ڤاندیڤین ئەمساڵ شانبەشانی ڕۆمیرۆ بەرزترین ئاستی لە تۆتناما پێشکەش کردووە، هۆکاری خراپبوونی ئەنجامەکانی تۆتنامیش لە وەرزی ئەمساڵا ئەو پێکانە بوو کە ڕووبەڕووی ڤاندیڤین هاتەوە لە پێکهاتەی تۆتنام دابڕا، کە ئەمە کاریگەریی نەرێنییە بوو لەسەر ئەم تیپە، بۆیە لە پێکهاتەی سەرەکی دەکرا یاریزانی باشتر یاری پێبکرێ و ئەگەر بێت و ناسنامەکەی بتوانێت لە کە دەتوانێت لە دڵی بەرگری شاریکا ماتسن کە ئەمساڵ شانبەشانی دۆرتمۆند ئاستێکی بەرزی پێشکەش کرد شایانی ئەو بوو لە پێکهاتەی سەرەکی یاری بکە شایانی ئەو بوو لە پێکهاتەی سەرەکی هۆڵندا یاری بکە و لە ناوەندی هۆڵندا ناچاریە لە پاش پێکانی کۆمپینەرس و هەروەها پێکانی دیۆنگ هۆڵندا حاڵەتێکی ناچاریە لە هێڵی ناوەندا و ڤیناڵدۆم ئەتوانێت تەناوەکو یاریزانی یەدەگ مامەڵەی لەگەڵ بکا بەڵام لە یاریزانەکانی دیکەش فریمبۆنگ بەرامبەر ئەو ئاستە بەرزەی کە ئەمساڵ شانبەشانی لیڤەرکوزن پێشکەشی کردووە توانای وەکو یەکێک لە ناوەندەکان پشتی پێببەستێ شانبەشانی ڕێندەرس یاری پێبکا و خۆی قەراردەر بێ لەوەی کە یاریزانەکەی دیکەی ناوەند لە ڕێگەی کام یاریزانەوە بەشداریان دەکات، چونکە فریمبۆنگ بەرامبەر ئەو ئاستە بەرزەی کە شانبەشانی لیڤەرکوزن لە وەرزی ئەمساڵ پێشکەشی کردووە، توانای ئەوەی هەیە لە باڵی ڕاست و لە ناوەند. وەکو لای ڕاست وەکو باڵی ڕاستی هێرشبەریش دەربکەوێت و ئیزافەیەکی زۆر باش بێ، بۆیە ئەکرێ لە یاریەکانی داهاتوو فریمپۆنگ پێکهاتەی سەرەکی هۆڵندا بگرێتە دەست و بێتە یەکێک لە یاریزانەکانی ناوەند وەکو ئەوی بینیمان ئەمشەو ئارنۆڵد وەکو یاریزانێکی ناوەند بەشداری کرد لەگەڵ ئینگڵتەرادا کە دواتر دەچمە سەر باسی ئینگڵتەرا. و هەروەها لە ڕووی هێرشبردنی شەوانێ هۆڵندا دیپای یەکێکە لە یاریزانە ناوازەکان، بەڵام لەو کاتانەی کە ناتوانێت وەکو پێویست دەرکەوێت دیپای دەتوانێت لە پشتی هێرشبەرەوە یاری بکا و دەتوانێت لە باڵەکانەوە یاری بکات نەک وەکو هێرشبەری سەرەڕم. هێرشبەری سەرەڕم هۆڵندا خاوەنی جوشوا زیرکیزییە کە ئەمساڵ لەگەڵ بۆڵۆنیا بەرزترین ئاستی خۆی نیشانداوە، بەڵام ئێمە رێگەش دەدەین بەوەی کە رۆناڵد کۆمان لە دروستکردنەوەی هۆڵندایە و رەنگە ئەم پێکانانەی کە لەم دوایە تووشی تیپەکەی هاو هۆکار بێ بۆی کە نەیتوانیبێ پێکهاتەیەکی سەرەکی تەواو بۆ هۆڵندا یەکلا بکاتەوە، بۆیە تەجروبەی یاریەکانی یۆرۆ رێگەی دەدات لەوەی رۆناڵد کومان گۆڕانکاری لە پێکهاتەیا بکا و دەرفەت بداتە ئەو یاریزانانەی کە شایەنی ئەوەن لە پێکهاتەی سەرەکی هۆڵندادا یاری بکەن. ئەمە وەکو تێبینی و ڕەخنە لەسەر بارودۆخی هۆڵندا و پێکهاتەی سەرەکی هۆڵندا. بەڵام وەکو شێوازی یاریکردن ئەگەر ئێمە بچینە سەر شێوازی یاریکردنی هۆڵندا، هۆڵندا بە کۆی گشتی یارەکە بەرامبەر بە پۆڵندا بە ئاستێکی بەرزەوە دەرکەوت لە ڕووی بونیادی هێرشەوە، لە ڕووی ئاڵوگۆڕی تۆپەوە، لە ڕووی دەستبەسەراگرتنی تۆپ لە زۆربەی کاتەکانی یاریەکە، لە ڕووی هەل دروستکردن، لە ڕووی تۆپ ئاڵوگۆڕکردن لە نێوان یاریزانەکانی هۆڵندادا، هەموو ئەو کارانەی کە ڕۆناڵد کومان بۆ پێکهاتەی هۆڵندا داینابوو و داینابوو ڕیتمی یاریەکەی پێوە بەڕێوە بەرێ، پێموایە 80% سەرکەوتوو بوو و توانی زۆرترین مەترسی دروستکا و توانی باڵادەستیی باش بنوێنێ. لە بەرامبەردا. لە ڕێی تۆپە وەستاوەکانەوە، چونکە بەشێکی زۆری هەڵبژاردەکانی کیشوەری ئەوروپا تۆپی وەستاو وەکو چەکی بەهێزیان بەکارێنن، بەتایبەتی کە تیپێک خاوەنی یاریزانی quality بەرز نەبێ، ئەمشەو لیڤاندۆڤسکیش لەگەڵ پۆڵندا بەشداری نەکرد و یاریزانی یەدەگ بوو، بەڵام کاتێ ئەو تیپانەی کە لە ڕووی quality و شێوازی یاریکردنەوە ناگەنەوە بەو تیپانەی کە ڕووبەڕوویان دەبنەوە، بۆیە ناچارن تۆپە جێگیرەکان وەکو کەرەسەیەکی بەهێز بەکاربێنن بۆی کە بتوانن بە گۆڵی تیپێ ڕکابەر بن. پۆڵندا لەمەدا سەرکەوتوو بوو و لە چەند بۆنەیەکی تریشا نزیک بوو لەوەی جارێکی دیکە گورزی خۆی لە هۆڵندا بوەشێنێ، بەڵام بەرگریکارانی هۆڵندا دواتر مامەڵێکی تەندروستیان کرد. کەواتە خاڵی لاواز بۆ هۆڵندا جارێکی دیکە بۆ تیپەکانی ڕکابەری تۆپە بەرزەکانە و تۆپە وەستاوەکانە. بیرمان نەچێ ئەم سەرکەوتنە بۆ هۆڵندا گرنگی و تایبەتمەندی خۆی هەیە، چونکە دوو یاریی داهاتووی هۆڵندا زۆر لەم یارییە قورسترە کە بەرامبەر بە پۆڵندا ئەنجامی دا، چونکە ڕووبەڕووی نەمسای ڕاڵف ڕانجنیک دەبێتەوە کە بەم دوایە نەمسا بۆتە هەڵبژاردەیەکی نموونەیی، خۆتان ئەزانن ڕانجنیکی ئەڵمانی کە بەم دوایە پۆستی ڕانەراتی یانەی بایرن میونخی ئەڵمانیشی ڕەتکردەوە و یاریی دیکەشی بەرامبەر بە هەڵبژاردەی فەڕەنسای هەڵبژاردەی کەڵەشێرەکان کە ئەمیش یاریی زۆر قورسە بۆ هۆڵندا، بۆیە هیچ مەجالێک نەبوو لەبەردەم هۆڵندایە جگە لەوەی سەرکەوتن لەم یارییەدا دەستەبەر بکات و سێ خاڵی ئەم یارییە دەستەبەر بکات بۆ گەیشتن بە قۆناغی داهاتوو، چونکە تەوەقوع دەکرێت لەم گروپەدا سێ تیپ بگەنە قۆناغی داهاتوو و بە حوکمەوەی پۆڵندا لە یەکەم یاریشا شکستیەنا و بە ئەگەری ئەوەی کە نەمسا تیپێکی ئامادەترە و تیپێکە لە پاڵاوتنەکانا ئاستێکی بەرزتری پێشکەش کردووە و تیپێکی دامەزراوترە. چانسێک هەیە لەم گروپەدا کە فەڕەنسا، هۆڵندا شانبەشانی نەمسا بگەنە قۆناغی داهاتووی یارییەکانی یۆرۆ و بە پێچەوانەوە پۆڵندا ئەمشەو بە ئاستێکی ناوازەوە دەرکەوت و دەرفەتی کەم بۆوانێ، بەڵام بۆ هۆڵندا بەدەستهێنانی ئەم سێ خاڵە زۆر زۆر گرنگ بوو بۆی کە نزیک بێت بگاتە قۆناغی داهاتوو. تاوان دەچمە سەر یارییەکی دیکە کە ئەویش یاری سلۆڤینیا و دانیمارک بوو کە یارییەکی هاوسەنگ بوو، چ هەڵبژاردەی سلۆڤینیا چ دانیمارک بە ئاستێکی نایابەوە دەرکەوتن و هەردوو هەڵبژاردەش سەرکەوتوو بوون لەوەی گۆڵیان تۆمار کرد و بەدەستهێنانی ئەم خاڵە بۆ دانیمارک و هەروەها بۆ هەڵبژاردەی دانیمارک و هەروەها هەڵبژاردەی سلۆڤینیا گرنگی تایبەتی خۆی هەبوو و. چانسیان بە بەێزی هێشتاوانە، چونکە هەردوو هەڵبژاردەکە یاریەکانی داهاتوویان بەرامبەر بە ئینگلتەرا و سڕبیا و توانم بڵێم جەنگی ئەم گروپە، ئێستا دەچمە سەر ئینگلتەرا، جەنگی ئەم گروپە تایبەتە بەوەی کە بەرامبەر یەکتر زۆرترین خاڵ بەدەست بێنن، بۆ نمونە لە غیابی ڕووبەڕوو نەبوونەوەی ئینگلتەرادا چ بۆ دانیمارک چ بۆ سلۆڤینیا بەدەستهێنانی سێ خاڵی یارەکە زۆر گرنگە کە ئەمە خاڵی بەهێزی ئەم یارانەیە، ئەگەر ئەمەت بۆ بەدەست نەهاو وەکو سیستماتیکی تۆپی پێ، وەکو لە ڕووی چانسی گەیشتن بە قۆناغی داهاتووانێ، نەدۆڕانێ زۆر زۆر گرنگە، واتە هیچ یانی بێخاڵ نەیتە دەرەوە لەم یاریە. بۆ بێخاڵ نەیتە دەرەوە؟ بێخاڵ کە هاتیتە دەرەوانێ دەرفەت ئەدیتە ڕکابەرەکە و بە جیاوازی سێ خاڵ پێشەکەوێت، تۆ دوو یاری و لەبەردەما بێت چاوەڕێی دۆڕان و یەکسانبوونی کێو بکەی بەشکە خۆشت دوو یارەکەی تر بەریتەوە و بگەیتە قۆناغی داهاتوو. بەڵام ئێستا تۆ شتێکی هاوسەنگت کردووە، وەکو خۆت خاڵی ئامانجت نەپێکاوە، وەکو خۆت نەوتوانیوە سێ خاڵی یارەکە دەستەبەر کەی، وەکو خۆت نەوتوانیوە بارودۆخت لە ڕیزبەندی گروپەکە باشتر کەی، ڕێگەشت نەداوە ڕکابەرەکەی ڕکابەرەکەت بەو جۆرە پێشت بکەوێ، بەو جۆرە لە پێشت بێ، بەڵکو شتەکەو بە هاوسەنگی هێشتۆتەوە، بۆیە ئەم خاڵە بۆ دانیمارکیش و بۆ سلۆڤینیاش گرنگ بوو، ڕاستە دانیمارک سەرەتا گۆڵی تۆمارکرد ئیریکسن، بەڵام گەڕانەوەکەی سلۆڤینیاش لە گێمی دووەم ئاستێکی ناوازەی پێشکەش کرد و توانی ئەنجامەکە بەیەک بگەڕێنێتەوە خاڵی سەرەتا، ئەمە خاڵێکی گرنگ بوو و بەدەستهێنانی ئەم خاڵە من پێم وایە بۆ هەردوو هەڵبژاردە گرنگە و هێشتا لە چانسیەوەدا ماونەتەوانێ بۆ قۆناغی داهاتوو ڕکابەریی بەهێزتر بکەن و بتوانن باشتر ڕووبەڕوو ببنەوانێ. تاوان دێمە لای بەشێک لە کۆمێنتەکان و دواتر بە وردی دەچمە سەر ئینگلتەرا و قسێکی تەواو لەسەر ئینگلتەرا دەکەم. کاک مەسرور سڵاو لە تۆش، کاک بیلال سڵاوت لێبێ، جوان خان. بێلنگام ئاستێکی زۆر باشی پێشکەشی، ئێستا دەچمە سەر ئینگلتەرا. تیکی تاکا ئەڵێ ئینگلتەرا نابێتە پاڵەوان. تەنها خاڵی لاوازی ئینگلتەرا ڕاهێنەرە. کاک محەممەد ئیشاڵا جوابی ئەوەت دەدەمەوانێ با لێرەدا بۆستم. ئینگلتەرا لە ڕووی شێوازی یاریکردنەوانێ بەر لە ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەی سڕبیا، ئێوە هەڵبژاردەی سڕبیا وەکو ناو جیاواز وەری مەگرن. سڕبیا یەکێکە لە هەڵبژاردە بەهێزەکان لە کیشوەری ئەوروپادا، لە level ی دووەمی کیشوەری ئەوروپادا لە ڕیزی هەڵبژاردە گەورەکاندا و هێڵێکی بەرگری تۆکمەی هەیە و هێڵێکی ناوەندی بەهێزی و هێڵی هێرشبردنێکی مەترسیداری و گۆڵپارێزێکی بەتواناچیەیە، کاراگۆڤیچ یەکێکە لە گۆڵپارێزە ناوازەکان کە گۆڵپارێزیانی مارکای ئیسپانیا. واتە سڕبیا ڕکابەرێکی بێزە. ئینگلتەرا بە تایبەتی لە گێمی یەکەم وەکو کۆنترۆڵکردنی تۆپ، بەڵێ ئینگلتەرا کۆنترۆڵی تۆپی کرد. وەکو هەل دروستکردن، بەڵێ ئینگلتەرا ئاستێکی ناوازەی پێشکەش کرد. وەکو گۆڵکردن، بەڵێ ئینگلتەرا گۆڵی کرد و هەلی گۆڵیشی فەوتان. وەکو چانسەکان بۆ گاریس ساوسگەیت، پێموایە ئینگلتەرا یارییەکی ئاستبەرزی پێشکەش کرد و توانی بە بەهێزی بەرامبەر بە سڕبیا دەربکەوێت، چونکە سڕبیاش رکابەرێکی بەهێز بوو. بەڵام گێمی دووەمی یارییەکە بارودۆخەکە پێچەوانە بوو. کە دەڵێی ساوسگەیت، بەڵێ لە من لە لایەنێک پشتی ساوسگەیت دەکرم لەوەی کە لەمە باشتر ناکرێ، بەڵام لە دیوێکی تر رەخنەم لە رووی گۆڕانکارییەکان هەیە. چونکە گۆڕانکاریەکانی ساوسگەیت تەنها بۆ هێشتنەوەی هاوسەنگی ئەنجامەکە بوو. ساکا ئەبوایە لە سەرەتای گێمی دووەمەوە گۆڕانکاری پێ بکرایە، تۆ پاڵمەرە هەیە، تۆ بۆونە هەیە، ئەبێ ساکا زووتر گۆڕانکاری پێ بکرێ. بردنە دەرەوەی ئارنۆڵد و هێنانی کالاگەر گۆڕانکاریی ترسنۆکانەیە، ئیزافەیە نەبوو بۆ ئینگلتەرا، بەڵکو پارێزگاریکردن بوو لە ئەنجامی یاریەکە. بەڵێ منیش تێبینیم هەیە لەسەر ئەم گۆڕانکاریی ساوسگەیت. بردنە دەرەوەی بێلینگام و ماینۆ، دەرنەکەوتنی فۆدین وەکو پێویست، دەرنەکەوتنی هاری کین وەکو پێویست، بەڵام هاری کین پەیوەندی بە پلانی ڕاهێنەرەوەی ڕاستەوخۆ پەیوەندی بە خودی هاری کینەوە نییە، چونکە هاری کین وەکو جوڵەی ناو یاریگای، لە وەرگرتنەوەی تۆپ لە ناوەندا هیچ کێشەیەکی نەبوو، لە چوونە لای باڵەکان و هاوکاریکردنی ساکا و فۆدین هیچ کێشەیەکی نەبوو، لە یاریکردنی لەگەڵ بێلینگاما هیچ کێشەیەکی نەبوو، لەو تۆپەی کە ئاراستەی ناوچەی سزا کرا بێلینگام یاخود هاری کین لە ڕێوە پەستانی دروستی کرد بۆ گۆڵی یەکەم و بێلینگام لە پشتەوە هاوسەرەکەی لێدا کە بەرگریکار مەشغوڵی هاری کین بوو ئەرکی خۆی جێبەجێ کرد و لێدانێکی سەریشی تۆپی تۆپێکیشی لە ستوونی گۆڵدا. کەواتە. هاری کین وەکو ئەرک ئەرکی خۆی جێبەجێ کرد، بەڵام تیپەکەی ساوسگەیت، شێوازی یاریکردنی ساوسگەیت لە خزمەتی هاری کینا نەبوو. تۆپەکانی ساکا و تۆپەکانی فۆدین لە خزمەتی هاری کینا نەبوو تا وەی ئێمە ڕەخنەی تاکەکەسی لە هاری کین بگرین. وەکو تەکتیک هاری کین هیچ کێشەیەکی نەبوو، وەکو لایەنی تەکنیکی خۆی هیچ کێشەیەکی نەبوو، بەڵام وەکو وجودی لە یاریەکە بەهۆی ئەوەی لە گێمی دووەمدا ئینگلتەرا پارێزگاری لە ئەنجامی یاریەکە کرد، هاری کین نەیتوانی وەکو پێویست دەرکەوێت، منیش ئەم تێبینیانە بوو لەسەر گارس ساوسگەیت. بەڵام لەسەر کۆمێنتەکەی کاک محەممەد نەجم ئەڵێ تەنها خاڵی لاوازی ئینگلتەرا ڕاهێنەرە. بڕوا بکە هەر ڕاهێنەرێک بێتە ڕاهێنەری ئینگلتەرا زۆر زۆر قورسە بتوانێ یعنی ئیدامەی تەواوی ئەم تیپە بکە، بتوانێ دڵڕازیکردن لەم تیپەدا ڕووبدا و بتوانێت پێکهاتەی سەرەکی و پێکهاتەی یەدەگ یەکلا بکاتەوە. تۆ دیقەت بدەن جگە لەو یاریزانانەی کە دوور خراوەتەوانێ، بەڵێ بەشداری بە سێ یاریزان کردووە، بۆ نموونە دانکمان هەیە لە برایتۆن، لوک شاو، وێرسۆن لە کریستاڵ پاڵاس، ئیزی پاڵاس، گۆردۆن لە نیوکاسڵ، پاڵمەر لە چێڵسی، ئیڤان تۆنی لە برینتفۆرد، ئۆلی واتکینز لە ئەستۆن ڤێلا و جگە لەو یاریزانە سەرەکیانەی کە یارییان کرد، یانی ناکرێت تۆ بۆ نموونە گلەیی لە یاریکردنی فۆدین کەی بڵێی دەرفەت بە بە گۆردۆن کە ئەمساڵ لەگەڵ نیوکاسڵ ئاستێکی بەرزی پێشکەش کردووە، بەڵام ئەکرێت تێبینیت هەبێت لەوەی کە گۆڕانکارەکان درەنگ کرا یاخود ئەکرا ئەم یاریە فۆدین ببرێتە دەرەوانێ فۆدین ببرێتە دەرەوە لەبەرئەوەی فۆدین تەنها جوڵەی کرد بەڵکو ئەکتیڤی نەبوو لە یاریگادا. ئەکرێ ئەم دەرفەتە بەی بە گۆردۆن، بە تایبەتی کە باڵەکانی سڕبیا پەستانێکی تەواویان دروست کرد. دیقەت بدەن دوای هێنانە دەرەوەی ساکا و بەشداری پێکردنی جارد بۆین بۆی ئەو فشارەی بۆین لە باڵی ڕاستەوە دروستی کرد وای کرد کە پاڤلۆڤیچ لە باڵی چەپی سڕبیاوە سەرکەوتنەکانی کەم بێتەوە. بەو ڕێژە ڕایەی سەرەتای گێمی دووەم کە سەردەکەوت نەیدەتوانی بەو جۆرە سەرکەوێت بۆ بۆین پەستانی دروست کرد. ئەکرا هەمان گۆڕانکاری فۆدین بە هەمان شێوە بکرایە گۆردۆن بەشداری پێ بکرایە یاخود هاری کەین لە خولەکی هەشتاوە بدرایەتە دەرەوانێ و دەرفەتێک بدرایە بە ئۆلی واتکینز لەگەڵ ئەوەی من هیچ کێشەیەکم لەگەڵ یاریکردنی هاری کیندا نەبوو. لە ڕووی گۆڕانکارەکانەوە منیش تێبینیم لەسەر ساوسگەیت هەیە و پێم وایە سەرکەوتوو نەبوو و تەنها پارێزگاری لە ئەنجامی یاریەکە کرد، چونکە سەرکەوتنی یەکەم یاری بۆ ئینگڵتەرا گرنگی و تایبەتمەندی خۆی هەیە، ئەم هەڵبژاردەیە بە بەدەستهێنانی ئەم سێ خاڵە چانسی ئەوەی بەهێز کرد بۆ قۆناغی داهاتوو بە یانی بە ئەگەری دوو یەکسانبوونیش پێشەنگی گروپەکەی بگرێت چونکە گرتنی پێشەنگی بۆ ئینگلتەرا زۆر زۆر گرنگ دەبێت ئەتوانین بڵێین بە پێو بە پێودانگی بەراوردکاری یارەکانی پاڵاوتن و ئاست و quality یاریزانەکانیش سڕبیا level ێ لە پێش سلۆڤینیا و لە پێش دانیمارکیشەوەیە بۆیە مە قورسترین یاری ئینگلتەرا بوو لەم کۆمەڵەیەدا کە ئەنجامی دا بۆیە ئەکرێ حەقیش بەین بە ساوسگەیت لەوەی کە ویستوێتی پارێزگاری لە ئەنجامی یارەکە بکا بەڵام ڕاهێنەری بەدیل لە ئینگلتەرا زۆر قورسە هیچ ڕاهێنەرێکی بەدیل نییە تۆ تا یانەکانە ڕاهێنەر دوور دەخاتەوانێ نازانن کێ بکەن بە بەتیل ئەوەتا بایرن میونخ پێنج ڕەفزی وەرگرت تاوەکو فینسنت کۆمپانی لە بێرنلی دابەزیەوە و کردە ڕاهێنەری تیپەکە ئەها بەدەستهێنانی ڕاهێنەر زۆر زۆر قورسە. زۆر زۆر قورسە تۆ ناتوانی دەستبەرداری بی ئەگەرچی ساوسگەیت لەسەر خۆی ئیجبار کردوە کە ئەم پاڵاونێتی یۆرۆیە دەستەبەر بکات بە پێچەوانەوە جگە لە بوون بە پاڵەوان خۆی بە شایەنی ئەوە نازانێت لە پۆستی ڕاهێنەرایەتی ئینگلتەرا بەردەوام بێت بەڵام بژاردەکان لە ئینگلتەرا کێن؟ هۆدسۆن و سام ئالاردایس و ماکلەرن و یانی زۆربەی زۆری ڕاهێنەرەکانی ڕاهێنەرایەتی ئینگلتەرایان تاقی کردۆتەوە، کاپیلۆ و سڤین گۆران ئێریکسن و یانی کۆمەڵێ ڕاهێنەری زۆر تایبەتمەند ڕاهێنەرایەتی ئینگلتەرایان کردووە، بەڵام ئینگلتەرا هەر لە هەمان دۆخا بووە. هەموو کاتێکیش ئینگلتەرا پێکهاتەی بەهێز بووە، جیلی بەهێزی لەبەردەما بووە و ئیدارەدانی ئەم پێکهاتەیەش بەڕاستی قورسە. ڕەنگە هەچ کەسێکمان لە شوێنی ساوسگەیت بین، هەمان دۆخمان ئەبێ و گواردیۆلا و ئەنچلۆتیش بێنیتە ڕاهێنەرایەتی کردنی ئینگلتەرا ناتوانێت ئەو هاوسەنگیە تەواوە لە نێوان یاریزانەکاندا دروست بکات و ناتوانێت ئەو دەرفەتە تەواو بداتە یاریزانەکان چونکە پێکهاتەی ئینگلتەرا پێکهاتەیەکی ئێجگار بەهێزە ئەمەش کێشەیە بۆ هەڵبژاردەکە، هەموو ئەو یاریزانانەی لە ئینگلتەران شایەنی ئەوەن لە پێکهاتەی سەرەکیا بەشداری بکەن، هەموو ئەو یاریزانانەی لە بەردەم ساوسگێتدان شایەنی ئەوەن کە گۆڕانکاری دروست بکەن و لە پێکهاتەی سەرەکیدا بەشداری بکەن. جوان خان ئەڵێ چیت هەیە بۆ بیلینگام؟ تەبعەن من ئەمەوێ جارێکی ترەوە دووپات بکەمەوانێ بۆ هەموو ئەو ئەزیزانەی کە گۆڕانکاری تەکتیکییانەوێ لە بێلینگاما کە بیبینن، بڕۆن سەیری یاری کاردیف بکەنەوە، بڕۆن سەیری یاری ئینگلتەرای پێشتر بکەنەوە، بڕۆن سەیری یاری دۆرتمۆند بکەنەوە، بزانن ئەم خەسڵەتی یاریکردنەی بێلینگام کە ئەمساڵ لە ڕیاڵ مەدریدا وەکو هێرشبەری ژمارە نۆی وەهمی یاری کرد، چەندە کاریگەری لە بەرەوپێشچوونی ئەم یاریزانە دروست کردووە و ئەمەش شێوازی یاریکردنەکەی ئەنشلۆتی بوو کە لە ئەمشەویش ئەو گۆڵەی تۆمار کرا وەکو هێرشبەری نۆی وەهمی گۆڵی تۆمار کرد. هاری کین فشارەکەی دروست کرد و ئەم هاو لە پشتی هێرشبەرەوانێ گۆڵی تۆمار کرد کە هەم وەک playmaker یاخود وەکو ژمارە دەیەک کە بەشداری دەکات لە هێرشی هەڵبژاردەکە یاخود وەکو هێرشبەرێکی نۆی وەهمی گۆڵی تۆمار کرد. بێلێنگام بەراورد بە سەردەمی یاریکردنی خۆی تەمەنی 20 ساڵە ئاستێکی ناوازەی پێشکەش کرد، بەڵێ هەڵەشی هەبوو لە یاریەکەدا، بەڵام وەکو ڕۆڵ و وەکو کاریگەری وەکو جوڵەی تۆپی بێلنگام ئاستێکی ناوازەی پێشکەش کرد و ئەکرێ داهاتوویەکی گەشتریش چاوەڕێ ئەم یاریزانە بکات. جوابی هاری کینم مایەوە کاک بیلال. کاک مەسرور ئەڵێ ئینگلتەرا بەو هەموو یاریزانە سوپەر ستارەوە بوو زۆر لە ئێستا باشتر بەڵام سیقەم بە ساوسگەیت نیە لە ئاستی دارەدانی ئەو هەموو ئەستێرەیە نیە گەر ڕانەرێکی باشی بەدەو squad ە پێم وایە هەموو عالەم یەک دەنگ ئەبوون لەوەی کە بەربژێری یەکەم ئینگلتەرا بوو ئێستەش بەربژێری یەکەم من پێم وایە ئینگلتەرا و فەڕەنسان بە هەموو دۆخەکان بەڵام بڕوا بکە من بیرکردنەوەم وایە ئەگەر گواردیۆلا و ئەنشڵۆتیش لەسەر ئەم پێکهاتەی ئینگلتەرا بن بڕوا بکە هەر دەتوانن بەم جۆرە تیپەکە بەڕێوەبەرن، بەڵام تێبینی هەبوو لە گۆڕانکارەکانی ساوسگێت، من حەقتان پێدەدەم لەوەی کە گێمی دووەم ساوسگێت گۆڕانکارەکانی بۆ ئیزافەی ئینگلتەرا نەبوو، بەڵکو تەنها پارێزگاریکردن بوو لە ئەنجامی یاریەکە. کاک ئاکار سوپاس بۆ تۆ. کاک وەزان ئەڵێ ئینگلتەرا وەکو چێڵسی وابوو، چێڵسی ئەمساڵ باش بوو. کاک ئالان ئەڵێ هەموو یاری یۆرۆ تامی یەک یاری کۆپا ئەمریکا نایە دیارەکانی زۆر بێ چێژن تەبعەن کاک ئالان هاوڕێیەکی ئەزیزمە چێژ چییە لای ئێوە وەکو تەکتیک تەکتیکی یۆرۆ full ە یعنی هەموو تیپەکان ئەو پەڕی تەکتیکی بەرز یاریەکەن وەکو گۆڵکردن و هەلی گۆڵ تۆمار دروستکردن زۆرترین هەلی گۆڵ دروستکرا وەکو گۆڵکردنیش ئاماژەم بۆ کرد 14 تیپ یاری کردوە دوانزە تیپیان گۆڵی تۆمار کردوە ئێ چێژی فوتبۆڵ ئەمەیە ئەزیزەکەم بەڵام کۆمەڵێک تایبەتمەندی جیا وەکو ڕۆحیەت و گرینتا وەکو ئەو شەڕەنگێزیەی کە ئەنجام دەدرێت یۆرۆ بە 20 ساڵی تریش ناتوانێت ئەو ڕۆحیەتی دڵسۆزی یاریکردنی یاریزانەکانی ئەمریکای لاتین بۆ وڵاتەکانیان لە ئەوروپایا بەدەست بێ. هیچ یاریزانێکی ئینگلیزیش و ئیتالیش و ئەڵمانیش و فەڕەنسیش من بەو پەڕی قەناعەتەوە قسەیەکەم ناتوانن وەکو یاریزانێکی شیلی وەکو یاریزانێکی کۆڵۆمبیا وەکو یاریزانێکی بە ئەرژەنتین هەر باس نەکەم بەو ڕۆحیەتە یاری بکەن بۆ هەڵبژاردەکانیان. بەڵام کاک ئالان بمبورە وەکو چێژ یۆرۆ هەموو چێژێکی نیشان داوە، بەڵام ئەم ڕۆحیەت و تایبەتمەندیە هەرگیز چاوەڕێی ئەوە مەکە هاوشێوەی هەڵبژاردەکانی ئەمریکای لاتین لە هەڵبژاردەکانی ئەوروپادا دروست بێ کە من ئەمە پێم وایە کارێکی زۆر زۆر قورسە کە ئەم حاڵەتە دروست بێ کاک ئالان گیان. کاک وەزان ئەڵێ ئەوەندەی پاڵمەر باشترە لە پشت هاری کین بێت لەوەی بێلینگام یاری بکات، بێلینگام لە پاڵ دیکلان ڕایس بێ باشترە بۆ ئینگلتەرا. ئەکرێ بژاردەیەکی جوانە، ئەکرێ بێلینگام بچێتە ناوەند وەکو شێوازی یاریکردنی لە دۆرتمۆند و لە کاردیف یاری کاتەوانێ و بتوانێت لە ناوەند شانبەشانی دیکلان ڕایس، چونکە هەمیشە دیکلان ڕایس وەکو یاریزانی ژمارە شەش دەمێنێتەوە، دەتوانێ بێلینگام وەکو یاریزانی ژمارە هەشت ڕۆڵی خۆی بگێڕێ و یاریکردنی پاڵمەر لە پشت هێرشبەرانەوە منیش بە بژاردەیەکی گونجاوی دەزانم و ئەکرێ ببورن لە یاریەکانی داهاتوو گارس ساوسگەیت بەشداری بە پاڵمەر بکات و بتوانێت ڕۆڵی خۆی وەکو پێویست بگێڕێت. شیکاری تایبەت بە یاریەکانی یۆرۆ و هەروەها بە سێیەم ڕۆژی یاریەکان پێشکەشم کردن، تا سبەی پێتان دەگەمەوە، شاد و کامەران بن، هەموو ڕۆژێکتان جەژن و خۆشی و شادی بێت. خواتان لەگەڵ.